As-salatu wassalam ala rasulillah wa ala alihi wa sahbihi wa man wala. Birayani barayz khushkani aziz, tabiani aziz khushuiz binere barayzakan. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Azizanam, lawaniyam zahrada basi babati 2-2 legal not enough to the king. Kala unit 2, lesson 3 and 4, labashi rizman hamana. Sarata basi babati 2-2 the king, babzain au yasani ka hamanan ton bakardin. سيدي يا سيدي كم كان باب زين تون بكاردي subject plus verb to be plus to plus adjective plus to plus base plus complement يا كم برسياري اكتابي اويا كاتك ام يا سيدي دخويني توا طالما ما مستا او يا سيدي تون بكاردي سيد كأزيزة كم الاخوات ويلا فرق للا فرسي خشتيك مان هيا كباسي بکارهنان یا ساکانی تو تو اینف تو دکا ام یا سایی تازه خود من بمشی وازه بکرده سیری رسته یکم بکن He is too young to go to college سیر کن بابا یکا سبجکتا ایزکا ورب تو بیا تو و خود بکار حتوا لدوای تو همیشه چی دیتن ادجکتیف باشا young ادجکتیف تو پلس بیس معنی گو بیس لیرا لدوای اوا تو کالج معنی ما مستعدی و تو اتیا او تو لبو شوین بکردی دل لبو شوینه بو کالج رستکه معنی اتیا رستکه معنی اویا کورکه زور گنزا یا خود بچوکا و اوی بچیتا کالج باشا عزیزان استا بابین بابزین یاسای دوام تون بکردی یاسای دوام بمشی وازیا subject plus modal verb plus verb to be plus 2 plus adjective plus 2 plus base plus complement. باش سير كم كتابيا. باب زين او ياسايا تون بكاردي. سير رستي دوام كان لخشتي 2-2. رستي اكمان هيا دلسي You will be too tired to remember much. سير رستي اكمان You هاتيا كسبجكتا will هاتيا مودل فيربا. لدواي مودل فيربا كان بيز ديتن verb to be لپاش verb to be تاعتيا to لغو adjective لپاش adjective تاعتيا to plus base to remember remember تيا بيسا much complimenti رستي واتا تاوكري رستي ام دو ياساي سرو كباس مان كردن لغو adjective بكاردها بلا ام ياساي سيام لغو سو بكارده لغو noun واتا ليرا دبيا قداري او دياوازيه بن ياساي كتونا بمشيوازيه subject ياخد لشويني subject وشي verb كاردي بابا plus verb to be ياخد verb to have واتا هيت كاتا كردو شان بيه كوانا يان verb to be دي يان verb to have دي plus to لباش to تديتن يك لو توارو شي دي توارو شكتين money few مانا انتيا واتا زور ياخد کم ما بس تیلت یا ما بس تیل رجیا منی و فیو لبو چه بکردن لبو ناو چی جمیر دراو باشا لبو ناو چی جمیر دراو بکردن ادی مچ و لیتل مانایت یا اویش به همان شه و مچ به معنی زور دی لیتل به معنی کم دی بلا ما وانه لگل چه بکردن لگل ناوی نجمیر دراو لپنش یکی لو توارو شانه چه دیتن ناون دی واتا ناو دیتن plus two plus base plus complement باشه عزیزان باب این مبزین و یاسای تون بکردی سیری رسته سیم کن لخشته تو تو رسته سیم دو بسی I have got too much revision to do سیر کن با رسته که شیب که اینو چه بکر هاتیا I وکو سبجکت هاتیا have got وکو verb to have هاتیا to وخوی لرسته که ده هاتیا لپاش تو وشی چه هاتیا much اتمن اگر much و little بکر هات ناوکه نجمیر دراوه revision متى پیدا چونه وا ناو چی نجمیل دا to do to do او to plus بیسا اویش و خوی بکارات دوا باشه ما مستا ادی چون ویر بکارده لیا سادا ویرش هر وکو سبجیک بلان ویر لگل چه بکارده لگل ویر چو بی مستا ای چوارم دلیتی there is always too much work to do now یاسای ویرش بو شوازه بکارده بلان بو آگه داری تن کتاب یعنی خوشویست وشه ای ویر دویتی لدوابه verb to be. Subject لگو ناون دبه verb to have لدوابه. باشا عزیزانم. استا بابین بابزاین یاسای enough چون بکرلیم.
یاسای اینف تو بو شوازه بکرده سبجکت پلس ورب تو بی پلس نات تماشا بکن لیره وشه نات معنی رسته کمان نریه پلس ادجکتیف پلس اینف پلس تو پلس بیس پلس کامپلیمنت عزیزانم اگه در بن لرسته تو تو همیشه دبی رسته کمان سبه رسته کمان عربی ولرسته اینف دبی رسته کمان سبه رسته کمان نریبی باشه بابین باب زاین او یاسای چون بکرده سید بکنه عزیزانم لرسته یکم لخشته enough to رسته یک معنی be strong enough to say no لوانه بلین ما مستا لم رسته دا سبجیکت ناجا سید بکن بابا او رسته دا خوازیه اگر شوازه که بگورن دا توانی لشوینی verb to be که she is بکر بین یا خود he is یعنی I am بلان بمرزی verb to be که دا به نگتیو بین بۆ نمونە دەتوانین بڵێن شی ئیزنت سترۆنگ ئینەف تو سی نۆ واتە کچەکە ئەوەندە بەهێز نییە تاوەکو بڵێ نەخێر یاسایەکی ترش مانەیە لە بۆ ئینەف تو کە لەگەڵ مۆدڵ ڤێرب بەکاردێت یاسایەکە بەم شێوازەیە سەبجێکت پلەس مۆدڵ ڤێرب پلەس نۆت پلەس ڤێرب تو بی پلەس ئەدجێکتیڤس پلەس ئینەف پلەس تو پلەس بەیس پلەس کۆمپلیمێنت خۆشەویستانم ئەگەر سەرنجدەن لە یاسای ئینەف ئەدجێکتیڤ لپیش اینف هاتیا بلام لیاسای تو اجکتیف لدوای وشی تو هات بابزاین او یاسای تون بکرده سیدی رسته دومی خشته اینف تو بکن He won't be smart enough to pass the test یاسای که بم شوازه بکرده عزیزان یاسای سیمی اینف تو بم شوازه Subject یا خود there plus verb to be plus verb to have بابا اوتمن هر کاتک وشی در من هبو دوی ورب تو بی لگل بکر بی هر کاتک سبجیکت من هبو لو یاسایی که نونی تی دایا دوی ورب تو هاو بکر بی باشا او ورب تو هاو بطری که اینه نگتیف با don't با doesn't با didn't لتا حالا تک don't بکر دین اگر سبجیکت که من I, we, you, they بو او don't بکر دین بلام اگر سبجیکت که من he, she, it بو او کات doesn't بکر بی بلان اگر سبجیکت کمان هی و شی و اید بود ورب تو هاف کمان هاز بیتن لرسته پوزیتیو باشه سرنزی رسته سیم و چوارم دن بابا لخشته enough to تمانه there is و تمان دبی لگل there ورب تو بی بیه there is never enough time to relax لم رسته ده و شی نوت بکر ناتی بلان لشوینی نوت ساتیا never هر کاتک never هات واتا نوت بکر نه never همان معنی not ده بخشه رسته چوارم دلی چی بابا they don't have enough money to buy the house رسته چوارمیش به پیم یاسای با شوازه بکرده بلا ما قدر بن بابا هر کاتک subject من هبو have بکرده هر کاتک their من هبو verb to be بکرده خوشویستانم سرنز دن لپرسیارکانی وزاری زور در پرسیاری حلب جاردن ده تو رسته که ده داته دلی پیتوانی رسته تو یا خود پیتانه رسته اینا لم حلب جارنانه دا حلب جیره بونمونا رسته چو آمانه دلی تی The watch is too expensive to present it as a gift واتا کاجمیره که زور بنر خطاوکو بخلات بی بخشید باشه ایزدارم او رسته چون دکینه اینف تو یکم هنگاو که بکاری بینین اویا سبجکت که دنوسینه و The watch دین رسته که دکینه نره او شوازا باشا دبی هنگاوی دوام سبکین ادجکتیو که بگورین ادجکتیو که چون ده گورین پیتوانه او ادجکتیو ورده گرین اکسپنسیو پیتوانه که تیا اکسپنسیو پیتوانه که وشی چیپا The watch isn't cheap enough to present it as a gift لیره دا اویل سر مانا وخوی رستکه دا نوسینو بلام دبی آگه دار بین لپاش تو دبی بیسه بی to present it as a gift من هنگاوکانی گورین رسته چو بو این افتیا سرطان رسته که ده گورین لبو نری هنگاوی دوم تیا پیتوانی او اول ناوی که همانه ورده گرین هنگاوی سی میشویا که بزانین او ادجکتیوی که بکار مانینه شوینکی درست یا خود نا اتمن ادجکتیو لدوی تو ده و هر وها لپیش اینف ایجده ما مستا هنگاوکانی رسته اینف لبوتو تیا تنها خالی یکم پیتوانه دکینو
ڕستەکەمان گۆڕیە لە بۆ نەرێ دەیکەینەوە ئەرێ خاڵی دووەم و سێمیش بە خۆی جێبەجێ دەکەین. ئەزیزانم، ئێستا دەین چەند پرسیارێکی وەزاری بەیەکەوە شکار دەکەین لە پرسیاری دێمەوە دەست پێ دەکەین. پرسیاری دێم لە ساڵی 2018 خولی دووەم هاتەوە. پرسیاری دێم دەڵێ سی بابا: His English isn't dash be a translator. سەرەتا ئەوەی پێویستمانە بیزانین چیە؟ ڕستەکەمان نەرێە، کەواتە دەبێت بەکاربێ یاسای enough. ئێستا دێین لە هەڵبژاردنی یەکەم ئەیمان هەیە. ڕاستەوخۆ بە هەڵەدانین چونکە وتمان ڕستەکەمان نەرێە، دەبی یاسای enough بەکاربێن. هەڵبژاردنی بی باشە دەبێت لە پێش enough adjective هەبێ، کەواتە لە پێش enough adjective هاتیە ڕاستە، enough هاتیە ڕاستە، too هاتیە ڕاستە. ئەدی بەیسەکەمان وەستا، بەیسەکەمان چیە؟ verb to be. کەواتە هەڵبژاردنی بی وەڵامی ڕاستە. باشە، دێین هەڵبژاردنی سی. بابزانین هەڵبژاردنی سیش ڕاستە یان خۆت نە؟ هەڵبژاردنی سی دەبینین شوێنی enough و adjective-ەکە پاش و پێش کرایە، کەواتە هەڵبژاردنی سی هەڵەیە، وتمان دەبێت adjective لە پێش enough بێ. دووبارە لە هەڵبژاردنی دی adjective-ەکە لە دوای enough هاتیە، کەواتە هەڵبژاردنی دیش هەڵەیە. دێینە سەر پرسیاری 11 کە لە ساڵی 2019 لە تاقیکردنەوەی تەمهیدی هاتەوە. دەڵێت He is too weak to climb the mountain. باشە، ئەو هەنگاوانەی کە پێشتر باسمان کردبین لەسەر ئەو پرسیارە جێبەجێ دەبێت. باشە، ئەگەر سەرنج دەن لەو ستەیە چ بەکار هاتیە؟ too بەکار هاتیە. پرسیارەکە داوای چ دەکا؟ دەڵێ enough بەکار بێنە بۆ ئەوەی هەمان مانای ئەو ستەیەی کە هەمانە دروست بکەین. سەرەتا چ دەکەین؟ دێم ڕستەکە دەکەینە نێگەتیڤ. هی ئیز مانەیە دەیکەینە ئیزنت، نۆتەشی لە بۆ زیاد دەکەین. بابزانین کام لەو هەڵبژاردنانە نێگەتیڤە؟ هی ئیز تو سترۆنگ ئینەف تو کلایم دە ماونتین، ئەوە نێگەتیڤ نیە، هەڵبژاردنی ئەی هەڵەیە. هەڵبژاردنی بی هی ئیز ئینەف سترۆنگ تو کلایم دە ماونتین، وتمان دەبێ ئەدجێکتیڤ لە پێش چ بێتن؟ لە پێش ئینەف، و ڕستەکەشمان نێگەتیڤ نیە، هەڵبژاردنی بیش هەڵەیە. هەڵبژاردنی سی دەبینین نێگەتیڤ مان هەیە و لە هەڵبژاردنی دیش نێگەتیڤ مان هەیە، واتە نۆت مان هەیە. هەڵبژاردنی سی چی هەڵەیە؟ وتمان دەبێ ئەدجێکتیڤ لە پێش چ بێتن؟ لە پێش ئینەف، کەواتە دەبینین ئینەف لە پێش ئەدجێکتیڤ هاتیە، هەڵبژاردنی سیش هەڵەیە. ئەوەی دەبینێتەوە کە وەڵامی ڕاستە هەڵبژاردنی دیە. پێچەوانەی ئەو ڕستەیە کاتێک یاسای ئینەف بەکاردەین چی لێدێتن؟ دەبتە he is not strong enough to climb the mountain. یەکەم هەنگاو کە کردیتی چیە؟ کردیتیە نێگەتیڤ. پێچەوانەی ئەدجێکتیڤەکەی وەرگرتیە، ئەوە هەنگاوی دووەمە، شوێنی ئەدجێکتیڤ و enough تەواوە، ئەوەش هەنگاوی سێمە، ڕستەکەی تریش بۆ خۆی دەنووسرێتەوە. خۆشەویستانم. باچینە سەر پرسیاری 12. بابزانین پرسیاری 12 باش چ دەکاتن؟ دەڵێ we dash leave the airport tomorrow. ئەو پرسیارە لە ساڵی 2019 تاقیکردنەوەی خولی یەکەم هاتەوە. ئەگەر سەرنجی ئەو ستەیە بدەن دەبین وشەی چمانەیە؟ لە کۆتایی وشەی tomorrow، کەواتە دەبێت ئەو ڕستەیە لەگەڵ مۆدڵ ڤێرب بەکاربێن، واتە یاسای مۆدڵ ڤێرب بەکاردەهێنین لە ڕستەیەدا. یاسایەکە چ بوو؟ سەرەتا دەبێت سەبجێکت هەبێ، دوایی وڵ هەبێ، لە پاش وڵ ئەگەر نێگەتیڤ هەبوو دەبێت یاسای enough بەکاربێ، لە پاش وڵەکە دەبێت ڤێرب تو بی بێتن، ئینجا ئەدجێکتیڤ ئەو کات وشەی enough دێتن. مامۆستا دیو تووە چیە؟ یاسای تو پلەس بەیسە، لە پاش تووەکەش دەبێت چی بێ؟ بەیس بێتن، لیڤ بەیسە. کەواتە ئەگەر سەرنج بدەین هەڵبژاردنی ئەی وەڵامی ڕاستە. باش، با بۆ دڵنیابن باچینە سەر هەڵبژاردنەکانی تریش، سەیری هەڵبژاردنی بی بکەن شوێنی enough و ئاوڵناوەکە پێچەوانە کراوەتەوە، کەواتە هەڵبژاردنی بی هەڵەیە. هەڵبژاردنی سی وشەی وێر هاتیە، وتمان لە کۆتایی ڕستە چمانەیە؟ tomorrow-مان هەیە. وێر لە بۆ ڕابردوو بەکاردەهات، کەواتە هەڵبژاردنی سیش هەڵەیە. ئەگەر سەرنج بدەین لە هەڵبژاردنی دی ڤێرب تو بی هاتیە، کە ئارە لە بۆ ئێستا بەکاردێ، واتە لە بۆ پرێزنت بەکاردێ، و لە ڕستەکەشدا وشەی tomorrow-مان هەیە، ناگونجێن لەگەڵ یەکتر. و هەروەها ئەگەر تەماشای هەڵبژاردنی دیش بکەن وشەی مەنی هاتیە،
وتمان لدواي ماني ماتش يعني فيو لاست دبيت سهبين ناون هبين لروشي ريدي ادجكتيفا كما تاهو جارني دي هذا يعني خوش ويستانا استبابتي نسال برسياري سيزده بابزاين برسياري سيزده دلتي This suitcase dash to get all his clothes in او برسياري لسالي 2019 خولي دو مات دوا خوش ويستانا بسيدي هلو بجارنا كان كين بابزاين كامين ولامي راستا A wasn't suitable enough. باشا هل بجادني A was هاتيا not بيويا او هردوشي راستا suitable adjective اوش راستا وشي enough هاتيا اوش راستا تونك adjective كا لفيش enough هاتيا كواتا ولامي راستيا هل بجادني A بلان بودو ميابون بابزاين هل بجادنا كاين تريش راستا ياخدنا دتينا سر هل بجادني B are too suitable. باشا اگر سرنز بدين ار هاتيا ار لبرتي بكارنا لبرو suitcase تاكا تون زاني من دلي this suitcase وشي this لبو ناوشي تاك بكاردي كواتا هل بجارني بي هلايا هل بجارني سي دلي both A and B وتمان A راستا B هلايا كواتا هل بجارني سي شلايا هل بجارني D hasn't enough suitable اگر سرنزی هلو بجارنی دی بدهین دبینین شوینی اینفو ادجکتیفه که آلو گور کریا که واتا هلو بجارنی راست کامه انا هلو بجارنی ای و هلو بجارنی دیش ولامه چی حاله یا عزیزانم لیره ده هاتین کتایی وانه ام داره هی وادارم سودم بیوی عزیز خوشویز گیانده بی اقول قولی هادا و استغفر الله لی و لکم و سلام علیکم و رحمت الله و برکاته